ئەی ڕووناکی ژینم، بە نووری تۆیا گەر من ببینم. نەغمەی جەننەتی خورپەی دڵاکەم، باخی زانستی تۆ ئەی دڵاکەم. یاسای ژیانم دەستوری بوونم، یاسای ژیانم دەستوری بوونم، خۆشەویستی نێو دڵ و دەروونم. دەزگای نور حیکمە الحمدللە گرنگیەکی تایبەت بە چین و توێژی منداڵان داتن لە بۆ لەبەرکردن و فێربوونی قورئانی پیرۆز. لەو پێناوەدا بەشێک الحمدللە کرایەوە بە ناوی بەشی خونچەکان کە تێیدا ئەو قوتابیان لە خۆ دەگریتن کەوا لە خوار تەمەنی 8 ساڵین. یەکەی دوو یەکە پێک دێتن ئەو بەشەیە، بەشی یەکەی گوڵەکان و یەکەی خونچەکان. یەکەی خونچەکان قوتابیانی تەمەنی 4 ساڵ و 5 ساڵ دەگرتەوە و یەکەی گوڵەکانیش قوتابیانی 6 ساڵ و 7 ساڵ دەگرتەوە کە تیاندا هەیە الحمدللە نزیکەی 7 جزئی قورئانی پیرۆزی لەبەر کردیە، بۆیە 5 و 3 جزء ئەوانە تیتایە کە الحمدللە بەشیش قورئانی پیرۆزیان بە ئیتقانەوە لەبەر کردیە. لە خۆمان زانین ئەو تەمەنە بچووکەیە زۆر جاران حیفظی لە کەسانی گەورەتر باشترەوەی مێشکی سافترە. ئەو ڕۆکە لەو ئاهەنگەدا هەڵدەستین الحمدللە بە خەڵاتکردنی ئەو قوتابیان و هەروە پێدانی سوپاس و پێزانین بە دایک باوکیان، چونکە ئەومان دەزانین حیفظ و لەبەرکردنی قورئانی پیرۆز ماندووبوونێکی زۆری دەوێت. ئەوەش تەنها بەلایەنێک ناکرێتن. دەزگای نوری حیکمە ئەگەر هەفتەی ڕۆژێک و چەند ڕۆژی دانابی بۆ خزمەتکردنی قوتابیان، بەشی زۆری کاتەکەی دیکە لەگەڵ دایک باوکیان دانا. ئەگەر دایک باوکیان هاوکار نەبن لەگەڵ مەنهەجی دەزگا، ئەوە حتما ناتوانرێ ئەو ئەندازەی پێویستە لە قورئان پیرۆز لەبەر بکەن. تەنها دەزگا پێوە پابەندی پێوە بتوانی منداڵەکان پابەند بکەن. خۆشەویستی نێو دڵ و دەروونم، لە کۆڕی یاران شەوقی تۆ باسە، لە نێو سینەمدای چەشنی هەناسە، لە کۆڕی یاران شەوقی تۆ باسە، لە نێو سینەمدای چەشنی هەناسە. ذکری حەکیمی بۆ دڵ دەرمانی، نوری هودای تۆ تاجی سەرمانی. ناوم محەممەد ئاکامە، 5 جزء قورئان لەبەرە، پۆلی دوومە، تەمەنم 7 ساڵە. هاتیمە ئێرە چونکە قورئان فێربووم. ئێوەش وەرن منداڵەکانتان بین ئێرە تاوەکو قورئان فێربن. من حەز دەکەم قورئان لەبەرکەم چونکە یا فەرموودەکانی لەبەر دەکەم. زۆر دڵخۆشم کە ئەو قورئانە لەبەرم. زۆر سوپاسی مامۆستاکان دەکەم کە ئەو قورئانیان فێر لەبەر کردوومە. زۆر سوپاسیان دەکەم. ناوم مهرەبانە، لە 5 ساڵیەوە دەستم بە قورئانە کردیە. الحەمدللە ئێستا 3 جزئم لەبەرە. دایک و باوکم لەمارە زۆر یارمەتیان دایمە و بەتەنە یعنی لۆ خۆم لەبەرم کردیە، مراجعەم کردیە. وەختی هاتیمە ئێرە لە ئیمتحان و ئانە زۆر باش بووم الحەمدللە. ئەوەی لەبەرم دەکرد ڕۆژانە مراجعەم دەکردووە، دوعا لەبەرم دەکرد، لۆ داکم دەگوت. داکم زۆر پێمەوە ماندی بوو، هاین دەدەم هەتا لەبەرکەم. حەزم لێ هەموو قورئان لەبەرکەم. دەستخۆشی لە مامۆستاکانی خۆشم دەکەم. چرای گەشاوەی ژیانە قورئان، ذکری حەکیمی بۆ دڵ دەرمانی، نوری هودای تۆ تاجی سەرمانی. قورئانەکەم ئەی ڕووناکی ژینم، بە نوری تۆیا گەر من ببینم. نەغمەی جەننەتی خورپەی دڵاکەم، باخی زانستی تۆ ئەی دڵاکەم. یاسای ژیانم دەستوری بوونم، یاسای ژیانم دەستوری بوونم، خۆشەویستی نێو دڵ و دەروونم، خۆشەویستی نێو دڵ و دەروونم. ئارامی گیانم تیماری دەرم، تاقە شیفای تۆ بۆ ئاهی سەر.